او درمانانی با چارەسەری توشبوانی ڤایرۆسی کۆرۆنا نوێ بەکاردێنرێن کامانن. تا هەستا چارەسەرێکی ڕاستەوخۆ بە کۆڤید 19 نەدۆزراوەتەوە. لەگەڵەوەشدا بەشێکی زۆری توشبوان بەبێ وەرگرتنی چارەسەر ڤایرۆسەکان تێپەڕاندووە. بەشێکی دیکەشیان دۆخیان بەرەو خراپی ڕۆشتو و پێویستیان بە وەرگرتنی چارەسەر بووە. لە چەندین وڵاتی دنیا شارەزایان جۆری جیاوازی دەرمانیان بۆ توشبوانی ڤایرۆسی کۆرۆنای نوێ بەکاردێنن. ئەمە جوای کردووە چەندین کەس گومان لە چارەسەرەکان بکەن و پرسیاریان لا دروست بێت کە چۆن و لەسەر چ بنەمایەک بەکاردێنرێن تا ببنە هۆی چارەسەر و کۆتایی هێنان بە ڤایرۆسەکە. ئەمانە و جۆرانەی چارەسەرن کە بۆ توشبوانی کۆرۆنای نوێ بەکاردێنرێن لە سەرتاسەری جیهاندا. چارەسەری مەلاریا ناسراو بە هایدرۆکسین کلۆرۆکین. هایدرۆکسین کلۆرۆکین دەرمانێکە ڕاستەوخۆ دژ بە ڤایرۆسەکە کار دەکات. کاریگەری ڤایرۆسەکە کەم دەکاتەوە و توانای دروستکردنی نەخۆشی لەلایەن ڤایرۆسەکەوە دەکوژێت. ڕێگری دەکات لەوەی ڤایرۆسەکە بە خانەکانەوە بنووسێت. هەروەها چالاکی ڤایرۆسەکە لە بەرگی دەرەوەی خانەکەدا کە پێی دەگوترێت ئیندسۆم کەم دەکاتەوە. لەوەش گرنگتر ئەوەیە ئەو ئەنزیمانەی ناو خانەکە تێک دەشکێنێت کە یارمەتی دەرن لە گەشەکردنی ڤایرۆسەکەدا بە تایبەتی ئەنزیمی RNA پۆلیمیرز. ئەم چارەسەرە ڕەنگە کاریگەریەکی زۆر باشی هەبێت ئەگەر بێت و لە قۆناغەکانی سەرەتایی نەخۆشیەکەدا بەکاربێنرێت. لە بەرامبەریشدا ئەگەر درەنگ وەخت بۆ نەخۆشەکە بەکاربێنرێت یاخود گرفتێک لە دیواری هەوای سیەکانیدا هەبێت، ئەوا کاریگەریەکەی کەم دەکاتەوە و لەو کاتەدا ئەگەری هەیە نەخۆشەکە پێویستی بە ئەلیکترۆکاردیۆگرام بێت. چارەسەری ئیزۆپرۆماسین. چارەسەری ئیزۆپرۆماسین لە بنەڕەتدا دژە بەکتریایە، نەک دژە ڤایرۆس. بەوردی تیشک دەخاتە سەر سیەکان. بەکارێنانی ئەم چارەسەرە کە کار لەسەر خودی ڤایرۆسەکە ناکات، کاردانەوەی سیستەمی بەرگری زیاد دەکات بەرامبەر بە ڕوودانی نەخۆشیەکە و لێکەوتە خراپەکانی. دژە جەڵتە. ڤایرۆسی کۆرۆنا کاریگەری لەسەر کۆئەندامی هەناسەدان دەکات کە ئەمەش ڕێژەی توشبووان بە جەڵدەی سیەکان زیاد دەکات. لە دەرەنجامی ئەوەشدا چەندین تاقیکردنەوە کراون بۆ بەکارێنانی ڕێژەیەکی کەمی دژە چاڵتەکان. دەرەنجامە سەرەتایەکان ئاماژە بەوە دەدەن کە ئەم جۆرەی چارەسەر ئەگەری هەیە ڕێژەی توشبووان بە مردن کەمتر بکاتەوە، بەتایبەت لەو کەسانەدا کە دۆخیان زۆر خراپە. ئەسپرین. هەندێک لە دکتۆرەکان ئەسپرین بۆ چارەسەری نەخۆشانی کۆرۆنا بەکاردێنن. بۆ پێی توشبوون باڵاوسانی خانەکانی خوێنی ئیندۆسۆم لەو کەسەدا کاڵگری نەخۆشیەکەیە کەم دەکاتەوە. هەروەها کەمکردنەوەی ئەو جۆرەی هەڵاوسانیش ئەگەری توشبوون بە چەڵدەی خوێن کەم دەکاتەوە. ئەسپرین دەبێتە هۆی دابەزاندنی ڕێژەی ئەنزیمی پرۆبۆنکسانی ئیدو لە دەرەنجامدا ڕێگری لە کۆبوونەوەی پەڵەکانی خوێن دەکات و ئەگەری توشبوون بە چەڵدا کەم دەکاتەوە. بەکارێنانی ڕێژەیەکی زۆر لە ئەسپرین کاریگەری خۆی لەدەست دەدات، چونکە ئەو ڕێژە زۆرە دەبێتە هۆی دابەزاندنی ئەنزیمێکی دیکە بە ناوی پرۆستاستایکلین. بۆیە دەبێت ڕێژەی بەکارهێنراوی چارەسەر کەم بێت تاوەکو کاریگەریەکی باشی هەبێت. پاراسیتامۆڵ پانادۆڵ. پاراسیتامۆڵ پلەی گەرمی لەشی نەخۆش دادەبەزێنێت. هەروەها هەندێک ئازاری پەیوەندیدار بە نەخۆشەکە کەم دەکاتەوە. پاراسیتامۆڵ چارەسەری ڤایرۆسەکە ناکات، بەڵام یاریدەدەرە لە کەمکردنەوەی هەندێک دەرکەوتنی نەخۆشیەکە وەک پلەی گەرمی و ئازارەکانی جەستە. ڤیتامین سی. ڤیتامین سی دەتوانێت یارمەتی دەربێت لە باشکردنی سیستەمی بەرگری توشبوو کە کەمی ئەم ڤیتامینیان هەیە لە جەستەدا. ڤیتامین سی لەو ڤیتامینانەیە کە زۆر کەس بە ڕێژەیەکی زۆر کەم لە جەستەیاندا هەیە، بۆی فشار و سترێس بەتایبەت لە کەسانی جگەرەکێشدا. بۆیە ڕەنگە بەکارهێنانی کاریگەری هەبێت لە باشکردنی هەندێک نەخۆشدا. ڤیتامین دی. هەندێک توێژینەوەی وڵاتە ڕۆژئاواییەکان دەریان خستووە کە بەشێکی زۆری دانیشتوانیان بەهۆی کەمی ڤیتامین دیەوە دەناڵێنن بە بەراورد بەو وڵاتانەی باشتر ڕوبەڕووی ڤایرۆسەکە بوونەتەوە. هەر بۆیە پێشنیار دەکرێت دکتۆرەکان و یەکە تەندروستیەکان بە شێوەیەکی ڕێکخراو ڕێژەیەکی گونجاو ڤیتامین دی بۆ ڕوبەڕووبوونەوەی ڤایرۆسەکە بەکاربێنن. ڤیتامین دی سیستەمی بەرگری مرۆڤ چالاک دەکات بەهۆی هەندێک ڕێکارەوە کە لە فڕۆکە سپیەکاندا ئەنجامی دەدات. زینک. زینک لە زۆرینەی خواردنە دەریایەکاندا هەیە. ئەگەری هەیە نەخۆشیەکانی شەکرە و جگەر و گورچیلە کەم بکاتەوە. هەروەها کاریگەری هەیە لە تێکشکاندن و لاوازکردنی هەندێک لە ڤایرۆسە گواسراوەکان و ئەگەری چوونە ناو جەستەی ڤایرۆسەکە کەم دەکاتەوە و ڕێگری لە زۆربوونی دەکات. هەر بۆیە بەشێک لە دکتۆرەکان زینک وەک بەشێک لە چارەسەری ڤایرۆسی کۆرۆنا بەکاردێنن، چونکە کاریگەری هایدرۆکسی کلۆرۆکین زیاد دەکات. دیکسامیتازۆن. ئەم چارەسەرە کار لەسەر هەڵاوسانی دیواری خانە هەوایەکان دەکات کەوا دەکات ئۆکسجینی زیاتر بگات بە جەستە.
هەروەها کرداری سوانی دیوارەکانی ئەو خانانەکەم دەکاتەوە کە دەبنە ڕێگر لە گەیاندنی ئۆکسجین لە سییەکانەوە بۆ خوێن. چارەسەری ئەفیفافی وەزارەتی تەندروستی عێراق دانی بە چارەسەری ئەفیفافیری ڕووسی داناوە. چارەسەرەکە کار لە سەرنێشتنی ئەنزیمی سەرەکی ڤایرۆسەکە دەکات کە یارمەتیدەرە لە زیادنەکردنی ڤایرۆسەکە لە جەستەدا. بە پێڕاگەیاندنەکانی عێراق سەرکەوتنی ڕێژەی بەدەستهێناوە. هەموو ئەو چارەسەرانەی باسکران پشتبەست بوون بە توێژینەوە و تاقیکردنەوەی پێشوەخت. پاشان بڕیاری بەکارهێنانیان لەلایەن پزیشکانەوە دراوە. بەڵام تا ئێستا چارەسەرێکی ڕاستەوخۆ بۆ ڤایرۆسەکە نەدۆزراوەتەوە. لامان کاتیشدا پزیشکانی گیایی و چارەسەرە سروشتیەکانیش بۆ چوونی خۆیان هەیە و هەریەکەیان پێشنیاری چارەسەر و ڕێگری لەو ڤایرۆسە خستۆتە ڕوو. بەڵام لە ڕووی تاقیگەی و زانستی پزیشکی سەردەمەوە دانیان پێدا نەنراوە. ئەم چارەسەرانە دەکرێت پێیان بگوترێت کۆمەڵێک چارەسەری جێگرەوە کە یارمەتیدەرن لە کەمکردنەوەی کاریگەری ڤایرۆسەکە نەک چارەسەرکردنی یەکجاری. هەر بۆیە مرۆڤایەتی بە کامەزرۆوە چاوەڕوانی دۆزینەوەی ئەو چارەسەرن کە کۆتایی بەو ڤایرۆسە نەبینرا و دڵڕەقە دژە مرۆڤە بهێنێت کە هەڕەشە لە چارەنووسی مرۆڤایەتی دەکات و ڕۆژانە ئازیزانمان لێدەسێنێتەوە. باشترین چارەسەریش تا ئەو کاتە خۆپارێزی و پەیڕەوکردنی ڕێنمایە تەندروستیەکانە.